دوێنێ شەو ئاماژەمان پێداك وا بڕیارە ئەمڕۆ حکومەتی کاربڕێکاری هەرێم داوای پارە لە وەزارەتی ئیدارەی عێراق. من چەند خولەکێک لەمەوە پێشتر چاوێک لە وەزارەتی ئیدارەی عێراق پێڕاگەیاندم کە شاندێکی هەرێمی کوردستان، شاندێکی وەزارەتی ئیدارەی هەرێمی کوردستان لە وەزارەتی ئیدارەی عێراقن لەگەڵ بەڕێوەبەری گشتی ژمێریاری وەزارەتی ئیدارەی عێراق کۆبوونەتەوە، و ئەم ساتە کۆبوونەوەکان نەقڵ کردووە بۆ نووسینگەی وەزیری ئیدارەی عێراق. واتە هاتوون داوای 250 ملیار دیناری دیکە دەکەن وەکو کە ئەمە دوێنێ ئاماژەمان پێداوان بابین وەفدەکەی هەرێم بۆ تاوکاری موچە ناوی دەهێنن، بەڵام جارێ ڕوون نییە. ئاخۆ لەناو کۆبوونەوەکە چی گوزەراوە، وەڵامی وەزیر چییە، بێ پارەی دیکە دەدرێت یان نا؟ بەگشتی عراق گرفتی نییە لەگەڵ ناردنی پارە یاخود پێدانی پارە بە هەرێمی کوردستان، بەڵام خۆت ئەزانی داواکردنی پارە لە وەزارەتێک لە دەوڵەتێک یاخود جۆرە لە جۆرەکان کە هەنێک ڕۆتیناتی کارگێڕی و ئیداری خۆی هەیە، بێ حوجێیشی هەم ئیداری هەم یاسایی هەبێ بۆ ئەوەی کە وەزارەتی ئیدارەی عێراق بتوانێت بچێتە ژێربابی سەرفی ئەم پارەیەوە. ئەگەر بەدەر لەمانە بێ ئەو کاتە بێ سەرۆکوەزیرانی عێراق خۆی بڕیاردا بەدەر لە ڕێنماییەکان بڕی ئەو پارەی کە داواکراوە یاخود بڕێک کە خۆیان لە کۆبوونەوەی ئەنجومەنی وەزیرانی عێراق دیاری دەکەن بۆ هابنێردێ. بەگشتی ئەوەی کە زانیاریە لای من هەرێم تاوەکو ڕۆژی سێشەممە چاوەڕی وەڵامی وەزارەتی ئیدارەی عێراق دەکا، ئەگەر بێت و وەڵامەکان ئیجابی بوو ئەوە بە هەرمان شێوە هەم دەستەکا بە دابەشکردنی موچە و چاوەڕە دەکات تاوەکو ئەو پارەی دیکەی کە ماویەتی پێی دەگا، بەڵام ئەگەر بێت و وەڵامەکەشیان سلبی بوو پارەکەش نەدراوە هەرێم هەر لە هەر دووبارەکەدا دەستەکا بە دابەشکردنی موچەی مانگینۆ بەر لە دەستپێکی هەڵبژاردنەکانی عێراق، وەکو خۆش هەڵبژاردنەکانی پەرلەمانی کوردستان، وەکو خۆشت ئاماژەت پێکرد لە هەواڵەکەدا. هەر دوێنێ سەرچاوەیەکی باڵا لەناو حکومەتی کاربڕەکەری هەرێمی کوردستان ئەوی بۆ پشتڕاستکردنەوە کە ئەم ساتە حکومەتی کاربڕەکەری هەرێمی کوردستان 955 ملیار دیناری لەبەردەستدایە کە ئەمە بەدڵنیاییەوە تەواوی پارەی موچی و بگرشتەیەکیشی زیادە ئەتوانن لەم ساتەوە دەستکەن بە دابەشکردنی موچە. بەڵام ئەم پرسی کە کورتێنان و داواکردنی پارەی جۆرە لە جۆرەکان بیانووە و ئەیانەوێ یاری بکات بکەن، و تەنانەتە وەفدەشی کە هاتووە داوای پارەی زیاتر دەکات بۆ دابەشکردنی موچە. ئەمە جۆرە لە جۆرەکان چییە؟ جۆرێک لە جۆرەکان ئەتوانی بڵێین یاریکردنە هەر بکات لەبەرەوەی کاتێک کە حکومەتی هەرێمی کوردستان خۆی 955 ملیاری لەبەردەستدا بێ، ئەنی ئەگەر وەکو جارانیش بێ 965 ملیاریشی پێویست بێت، چەند ملیاریشی لە دەبڕێت؟ زۆر باسە نەتوانێت داهاتی ناوخۆ بخاتە سەر پارەکە و موچەی پێدابەشکە. باشە، گۆران لەبارەی موچەی خانەنشینانی سەربازیەوە ئەو بابەتە بەکوێ گەیشتووە؟ لە ماوەی ڕابردوودا بەردەوام وەفدەهاتوون بۆ بەغدا کە ئەیانەوێ ئەم گرفتە بە تەواوەتی چارەسەر بکرێت. خۆی ئەساسی گرفتەکە هەرێمە بەپێی یاسای خانەنشینی عێراق بەشێکی زۆری ئەو پلە باڵا ئەفسەرە پلە باڵایە سەربازیانەی کە هەن موچەکانیان دادەبەزە و لە بەرامبەردا ئەفسەرانی ئاسایی موچەکانیان بەرز دەبێتەوە، بەڵام ئەمان ئەیانەوێ یاخود هەرێم ئەیەوێت جۆرە لە جۆرەکان دەستکاری یاساکە بکرێت کە پلە باڵاکان موچەکانیان بە ڕێژەیەکی زۆر نێتە خوارەوە یاخود هەر نێتە خوارەوە بگرێ زیادش بکرێت. تاوەکو ئێستا لەگەڵ وەزارەتی ئیدارەی عێراق و دەستەی خانەنشینی عێراق لە گفتوگۆدان بۆ ئەگەر بێت حکومەتی کاربڕەکەری هەرێمی کوردستان وەکو کە ڕایگەیاندووە کتومت پابەندی یاسای موحەدی خانەنشینی دەبێت، و کاتە بێت هەموو بڕگەکانی وەکو خۆی جێبەجێ بکات لە چ لە خانەنشینی شارستانیدا بێت چ لە خانەنشینی سەربازیدا بێت. تاوەکو ئێستا ئەم بابەتە لە گفتوگۆ مناقەشەدا ماوەتەوە، بەڵام هەوڵەکان جددین بۆ ئەوەی کە بە زووترین کات موچێمانیش هاوتا بکرێت.